من کە ناوم هونەر حسێن خدرە، لە لەدایک بوونمەوە هەر دنیای ڕوونم نەبینیوە، بەڵام هیچ کات هەست بە بوونی نابینایی ناکەم، بەهۆی ئەوەی کە چەند بەهرەیەک لە مندا مەوجودە، چوار بەهرەی سەرەکی کە لە مندا مەوجودە، یەکێک لەوانە لە بواری کۆمپیوتەرە، لە هەموو بوارەکان، هەم بواری network، هەم بواری software، hardware، formatting و هەموو بوارەکانی تریش، و هەم کاری مۆنتاجیش دەکەم. دوو دیپلۆمی ئەڵمانیشم هەیە لە بواری کۆمپیوتەردا، هەم دیپلۆمێک ئی ڕێزلێنانە و هەم دیپلۆمێکیشیان ئی خوێندنەکەمە لە 1/3/2007 تا 1/4/2007 من کە لە سلێمانی لە سەنتەری ڕۆشنایی خوێندوومە. بەڵام بەر لەوە کە من ئەو دوو دیپلۆمە ئەڵمانێ بەدەست بێنم، لە دەڤەری ڕانێ بە هاوکاری کاک ژیرۆ پشدەری و براکانی و باوکی و دایکی ئەوان هاوکارێکی زۆر جدی منیان کرد لە بواری فێربوونی کۆمپیوتەرە. من پێشتریش لای ئەوان هەشت دەورەم بینیوە، هەشت دەورەی کۆمپیوتەرم بینیوە کێ بەو دەورەی کە لە کۆمپانیای ئەڵمانیا، واتە کۆمپانیای باون بەس سەرپەرشتی کاک عیرفان، بەوەوە نۆم دەورەیەکە بینیومە. ئێستا سپاس بۆ خوا لە کۆمپیوتەرا زۆر پڕم، زۆر باشم. Lock screen. Personalize your lock screen group. Lock screen status grouping. Choose an app to show detailed state. Show the lock screen background picture on the silent screen toggle button pressed. ئەلو، زانای ڕێکۆنەکە. چەندم چێژوانی دەگەڵ کردی بەر پەنجەرە و دووداری، ئێستا لێم بۆ بەناشی دەڵێ برا لە کوێ دەبەریم؟ تەکسێکی بەکرێ بگرم جا مسافیرم بۆ مابان، دەڵێ میوانە لێوان مایاڵم بۆ شەو بەڕوایان. من لە بواری هونەریشدا هەر دەتوانم کەم تا کورتێک بڵێم باشم لە بواری مۆزیک، هەم زەرب هەم کەمان، بەڵام لە بواری مۆزیک هێشتا هەر خۆم بە تەلەبە ئەزانم، لەبەر ئەوەی دەست و پەنجەم پاک نەبۆتەوە هێشتا بە تەواوەتی. هیوادارم کەس بە عازفم نەزانێت، بە عازف تێنەگات، لەبەرئەوەی ئەوە ڕاستیەکانە کە من دەیڵێم و من ئەتوانم کەم تا کورتێک زەرب و کەمان عازف بکەم. بۆچی دەگری دەناڵێنی بێ قەولی پەیمان شکێنی، بۆچی دەگری دەناڵێنی. شارەزاییم هەیە لە بواری کارەبا، واتە دانانی گڵۆپ، contactor، switch پلاک، پلاکی ئاسایی، بەستنی پانکە، دانانی موبەریدە، کۆمەڵێک شتی دیکەش لەو بابەتانە کە لەوانەیە لە ئێستادا بیرم نەبێ. سپاس بۆ خوا من هیچ بەربەستێک نەبووە لە بەردەمی ئیشەکانی منە وەکو خۆم، یانی بڵێین و بە تایبەتی دایکم زۆر لە پشت کارەکانمە، یاریدەدەرێکی زۆر باشە، یانی لە هەموو بوارەکاندا یارمەتی داوم. هاوڵاتی دنەمێرێ ئاوڕێکم لێدایە و با دڵم نەمێرێ و با ئاور نەگێرێ و خەڵکی کام شایاوری کچێ هاوڵاتی دنەمێرێ و هاوڵاتی دنەمێرێ. پێویستە ئێمە میللەتەکەمان، خاکمان، وڵاتمان بە هونەر خزمەت بکەین، چونکە هونەر گەورەترین کارە لە وڵاتێکدا، ئەگەر تۆ بتەوێ وڵاتەکەت بناسێنی بەر لە هەموو شتێک دەبێت بە هونەر و مۆزیکی خۆت وڵاتەکەت بە جیهان بناسێنی.